من لە کوردستان تازە دەست بەکار بووم و ئەمەش یەکەم سەردانما بۆ سلێمانی. لەبەر ئەوە من زۆر خۆشحاڵم کە لێرەم، چونکە مام جەلال سیمبول و سەرکردەیەکی نیشتیمانی ڕاستەقینە بوو، نەک تەنیا بۆ کورد بەڵکو بۆ هەموو عێراقیەکان، بە تایبەت لەم ساتەوەختە هەستیاری دوای هەڵبژاردنەکان. بۆیە دەکرێت سەرچاوەی ئیلهام بێت بۆ نەوەی نوێ بۆ ئەوەی وڵاتەکەیان بنیاد بنێن. من دەمەوێت لە نزیکەوە کاک بافڵ بناسم و لە بەرنامەماندایە سەردانی پارێزگاریش بکەین، چونکە زۆر بابەت هەن کە دەبێت تاووتێ بکرێن و یەکێتی ئەوروپا فەندی چەندین پرۆژە دەکات. بۆیە من هاتووم بۆ ئەوەی تاووتێ هەموو بابەتەکان بکەین. مام جەلال هەموو ژیانی خۆی بۆ گەلی کورد تەرخان کرد بۆ بەدیهێنانی عێراقێکی یەکگرتووی دیموکراسی. من پێم وایە کارەکانی ئەو لەوەش زیاتر بوون. ئەو ڕۆڵێکی گرنگی لە بەغداد گێرا و هەموو لایەنەکانی لەگەڵ یەک کۆکردەوە و تەنانەت لە دژی سزای لە سێدارەدانیش بوو، بۆیە میراتێکی سەرسامکەری هەیە.